کە باس دێتە سەر ڕەزیلی، چەندەها بەسەرهاتی سەیر و سەمەرە و وە زۆر جاریش کۆمیدی و خۆشمان دێتە بەر گوێ. مامۆستایەکی بەڕێزی ئەو شارە دەگێڕێتەوە و دەڵێت، کەسانی ڕەزیل زۆرن، ڕۆژێ خێزانی ڕەزیلەکان یەکێ یەکێ لە خێزانەکانیان بۆ نموونە دێتە لام و گلەیی ئەوەم لێ دەکات دەڵێ پیاوەکەم زۆر ڕەزیلە، ئەو ڕەزیلەی وای کردووە کەس سەرم لێ نادات، تەنانەت خوشک و برایەکانیشم نایەنە ماڵم. و بەسەرهاتێکی پیاوەکەی دەگێڕێتەوە و دەڵێت، ڕۆژێک مێوانێکمان دێت و بە پیاوەکەم دەڵێم ئەوانە مێوانی منن، ئەی بە بابچین هەندێک گۆشت و مریشکیان بۆ بکڕین. پیاوەکەش دەرێ ئەگەر نەیکڕین نابی. بەهەرحاڵ پیاوەکە ڕازی دەبێ بەوەی کە کوڕەکەی خۆی بنێرێت نیو کیلۆ گۆشت بکڕێت. کوڕەکە دەڕوات و تاخیر دەبێ. زۆری پێ دەچێت. وەختی نانی نیوەڕۆیە و و جەمەکە وەختی بەسەردا دەڕوات و کوڕەکە هەر نایەتەوە. پاشی دەمێک کوڕەکە دەگەڕێتەوە و نە گۆشتی هێناوە و نە هیچ. پیاوەکە دێت و کە باوکی کوڕەکە دەکا پێی دەڵێ کوڕم بۆ گۆشتت نەهێنا؟ دەڵێ بابە وەڵاهی چوومە لای قەسابێک وتم نیو کیلۆ گۆشتم دێ ئۆندە ناسک بی وەکو پەنیری بی. کابراش گۆتی ئێستا نیو کیلۆ گۆشتت دەدەمێ لە پەنیری ناسکتر بی. گۆشتەکەم نەکڕی. گۆتم باشە مادام پەنیر هەرزانترە با بچم پەنیرەکەی بکڕم. چوومە لای پەنیر فرۆشێک و پێم وت نیو کیلۆ پەنیرم دێ ناسک بێت وەکو ڕوونی. پەنیر فرۆشەکەش گۆتی ئێستا شتێکت دەدەمێ هەر بەخۆی بچیتە خوارێ. لەوێ بیرم کردەوە مادام ئەمن بۆ ئەو پەنیرە بکڕم ڕوون هەرزانترە وەڵایی دەچم دەبەیەک زەیت دەکڕم. دەچێتە لای دوکانێکی زەیت فرۆش و ئەوانەی کە بۆ نموونە برنج و زەیت و ئاوە تەماتە و شتی وا دەفرۆشن پێی دەڵێ دەبەیەک زەیتم دێ ڕوون وەکو ئاوی بی. کابراش دەڵێ ئێستا دەبەیەکت دەدەمێ لە ئاوی ڕوونتر بی. دەرێ لەوێ بیرم کردەوە ئێ باشە مادام ئەمە ئاومان هەیە لە مارێ بۆ ڕوونی بکڕم ئێستاش هاتیمەوە ئاوەکەمان هەیە ئەمە لە مارێ. بابەکەش لەوێ پێی دەڵێ کوڕم ئەو هەموو شوێنەت کردیە ئەت بیرت لەوەی نەکردەوە کە بنی پێراوەکانت دەڕوات و پێراوەکەت دەدڕێ؟ کوڕەکە لەوێ دەڵێ نا بابە بە پێراوی مێوانەکەی چووبووم. خۆشەویستان سڵاوتان لێبێت لە پڕۆگرامی مایکی دیمەنی ئەمجارە لەسەر کەسانی ڕەزیل قسە دەکەین لەگەڵمان بن. دەیان گۆت بەخیل ڕەزیل کێیە؟ دەیگۆت ئەو کەسەیە کە سەڵەواتی لەسەر پێغەمبەری نادا ئەوە یەک لە ڕەزیلەکانە. بە هیچ سانابیتن مەگەر خوا هیدایەتی بدا. وەڵا زۆر کەسێ ڕەزیل لەو بازارەی. مارەکەی خۆی ناخوا بەڵام حەرەسە. وەڵای ئەوڕۆ مەعیدەم تەواو نەکرد مەعیدە کو تەواو نیە درت نایە بخۆی. یەعنی چەند دەورەمەند بی کوبرێ ڕەزیلتر دەبی بەشەر. ڕەزیلی چیە و کێ بە ڕەزیل دادەنێی؟ ڕەزیلی زۆر جۆری هەیە یانی زۆر نەوع ڕەزیلی هەیە هەیە پیاو هەیە پارەی سەرف ناکا پێی دەڵێن ڕەزیل ئا ڕەزیلی دیکەش هەیە مامۆستا ڕەشاد ئەفەندی هەزار ڕەحمەت لە گۆڕی بی هەموو جارێ دەیگۆت فمن لم یصلی علیه کان بخیلا دەڵێ ئەوەی سەڵەواتی دەیان گۆت بەخیل ڕەزیل کێیە دەیگۆت ئەو کەسەیە کە سەڵەواتی لەسەر پێغەمبەری نادا ئەوە یەک لە ڕەزیلەکانە یەک لە ئەنواعی ڕەزیلەکان خوا لە قورئان ولا تجعل يدك مغلولا الى عنقك فتقول ملوما محسورا ئەوە خوا لە قورئانیش باس دەکا باسی پیاوی ئەو کەس ڕەزیل دەکا یعنی وەسفیان دەکا کە لە قورئانی هاتیە ڕەزیلی باش نییە پیاوی ڕەزیل لەکن خوای خۆشەویست نییە خوا ڕکی لێ دەبیتەوە تەبعەن ئەوەی زۆری ئەمە نالێن پارەی بە فڕەدە بەباکە بەبادە نا بەڵام دەشلێین کە دەستی خێرێت زۆر بێ پیاو هەیە لەو هەولێرێ زۆر زەنگینە فلسی ناکاتە خێر ڕحی لەگە یەک فلسی دێتە دەرێ پیاو چێ دەبا ئەوە ئەو پارەی دەباتە چێ ئەو پارەی هەم بەجی دێلی هەمووی دەبتە ئاگر لە ڕۆژی قامەتێ بە زنجیرە چ ئاگر لە ملی دەئاڵێ یەعنی ئەو پارەیە کە ئەگە ئەو پارەی دەکەی خێر دەڵێ ئەوەی دەخۆی دەکەی خێر ئەوە تەوا ئەوی دیکە میراتە دەمینێتەوە دەمینێتەوە لۆ چێ لۆ منداڵەکان لە زمانی پێغەمبەری کابرایەک وەسێتی کرد هەندە خورمای هەبوو خورما گوتی ئەگەرە من مردم بە منداڵەکان گوت ئەو دنکە خورمایانەم لۆ بکە خێر ئەویش ئەوانش گوتیان باشە کە عەمری خوای کرد پێغەمبەر هاتە سەری. پێ گۆ گۆتیان یا رسول اللە ئەو بابمان ئەوهای وەسەت کردی ئەویش یەک دنکە خورمای هەڵگرت گۆتی ئەو دنکە خورمایەی بکردبایە خێر باشتر بوو لەو هەموو خورمایە کە بەجێ هێشتە کێ دەڵێ منداڵ لە بۆ دەکا نایکا زۆر کەس وەسیەت دەکا وەڵا ئەوەم لۆ بکەن وام لۆ بکەن باوەڕ بکە منداڵ نایکا یعنی خێرەکە لۆ ناکا ئەوسا لۆ هەر خێرێک ئەگەر بەدەستی خۆت کردت ئەوە تەواوە بەدەستی خۆت نەتکرد بە بەلاش دەڕوا. باشە ڕەزیلەکان فکر لەوە ناکەنەوە ئەو پارە و ماڵ و موڵکەی هەیانە لە پاشی خۆیان بەجی دێڵن و دەبێتە میرات؟ دە تەبعەن ئەوان دەزانن ئەوە دەبیتە میرات بەس هەیە پیاو هەیە تەبیعەتی وایە یەعنی لەگە فلس ڕوحی لەگە فلسەکی دێتە دەرێ خێری ناکا هیچ. کەسی ڕەزیل دەناسی؟ وەڵاهی ناتوانم ناوی خەڵکی بدەم. نا وەکو ناو نا. نا. دەیانناسی؟ هەیە زۆرن وەک خۆڵێ بەڵام لە کنی یەک نین هەموو پەرتن پەرت و بڵاون لە کنی یەک بەڵام هەنە. هەیە هەیە ڕەزیل گەلە زۆر لە وڵاتی ئێمە دەستی خێریش هەیە ئاخە ئینسان ئەرێ وەڵا دەبینی هەردوو لە هەردوو جانبی باس بکەن مەسەلەن دەبینی ڕووداوەک ڕوو دەدا مەسەلەن فەیەزانەک هەڵدەستی شتێک دەبی خەڵک خێری دەکا وە دیارە لە دوو ڕا یانی ئینسان دەبی باسی ئەوەش بکا گوناحە بەڵام هەیە عەفووم کە بەڕای جەنابت ڕەزیلی نەخۆشیە؟ جۆرەکە لە نەخۆشی نەخۆشی نییە بەس جۆرەکە لە نەخۆشیەکان پیاو هەیە مەسەلەن لە دەستی ناستە دەرێ یعنی مەسەلەن ئەم مەسەلەکەی ناتوانم بگێڕمەوە کابرایەک هەندێک ئەشیان لێ برد فرۆشتیان بە کەبابیاندا لێرە لە لەو شارەی لەو هەولێری بە کەبابیان دا ئەویشیان بانگ کرد گۆتیان وەرە ئەو کەبابەی بخۆ لوقمەکی لێدا چەندی حەولی دا لە قوڕگی نەچۆ خوارێ گۆتی گۆتی ئەو پارەی ئەو کەبابەی ئیلا لە من دزرایە چونکە لەوەی زانی کە لە قوڕگی نەچۆ خوارێ چەندی حەولی دا کەبابەکەی بخوا پێی نەخورا ئەو پێیان دەڵێن ماری خۆیان ناخۆن پێی ناخورێ لە قوڕگی ناچنەوە بە زۆری نییە. مەسەلە چ کوردەواری قەدیمیش هەیە دەرێ ماری نەخۆری لۆ چەکمە سۆری. ماری خۆ نەخۆری لۆ چەکمە سۆری یا لۆ چەکمە بۆری ئەوە. ئەو ئەو مەوزوعە چیە ماری نەخۆری لۆ چەکمە سۆری؟ چەکمە سۆر ئەوە لە زەمانی دەوڵەتی عوسمانی خەڵک هەبوو زۆر ڕەزیل بوو عالەم فەقیر بوو ساڵی گرانی گەورە بوو ساڵی 1914 هەتا هەژدەی ساڵی گرانی گەورە بوو پیاو هەبوو خەڵک لە برسان دەمرد پیاویش هەبوو گەنمی هەبوو ئەوەی هەبوو نە ئەوە نەیدەکردە خێر عوسمانەکان جەیش کە هاتن چەکمە ئەویان لەبەر بوو قاتێکیان لەبەر دوگمەی سۆری پێوە بوو ئەوەی بردیان بردیان ئەوەی نەشیان برد بە گەنمەکە دەیان سووتان ئەوجا دەرێ ماڵی خۆنەخۆری لۆ چەکمە سۆری هەر لۆ چەکمە بۆری ئەوە مەسەلەش ڕاستیە لە هەولێرە ڕوویدایە لە زمانی دەوڵەتی عوسمانی. کێ ڕەزیلە؟ ئەوەی مالی خۆی ناخوا ئەو ڕەزیلە. کێ ڕەزیلە؟ بەڵێ. ئێ باشە ئەو ماڵەی کە نایخوا چی لێ دەکا لە ئاخیری؟ هەر غر دەکاتە غرداتەوە لە ئاخیری ئەوەی نەوەی خۆی دەخواتن کەوەی پێوە ماندی نەبووە ئەوەی لە دوای خۆی بڵێ کەسەکن بە شتێکەوە ماندی نەبیتن قەدر و قیمەتی نازانیدن ڕێزی ناگریدن تەبعەن بە خۆی دەیخوا. ئێ باشە ئەو کەسەی کە دەیزانیت بۆ نمونە ئەو پارەیە کە دەمینێت تۆ یەکێک دەخوا کە پێوە ماندی نەبووە ئێ باشە بۆ لە دنیا نایخوات و نایکاتە خێر؟ نا فکری لەوەی نەکردتەوە ئینسانیەتێت و بەڵێ مسوڵمانێت هەیە فکری لەوەی نەکرد فکر لەوەی بکاتەوە با دەستی دوو فەقیر بگری دەستی دوو هەژار بگری دەستی دوو بێوەژن دوو یەتیم با شوێنێ بکاتەوە هەندێک کەس با تێدا دەڵنە بن و لێی بژین خۆ شەر نییە تو کۆی کەیتەوە و بیری لێ بکەیتەوە خۆ تو لەسەری ناخەوی لەسەری دەخەویت و فکری لە مردن نەکردەوە ئەگەر بیری لە مردن بکردباوە دەیخوارد بەڵام بیری لە منە گۆی زانی هەر دەمینێتن کە وای فکر کردەوەش کە دەمینێت و سەرۆت و سامانەکەی زیاد دەبی سەرۆت و سامانەکە چیە سمێنێ یەچکە یەچکە دێتە جێی وەکو کورسی وایە تۆ لەسەر کورسێک دانیشتی ماوەیەکی خودا ئەو ئەوەی پێدای ئەو ئەمری پێدا تۆ لێ دەسین تۆ یەچکە لە شوێنی دادەنیشتن ئەوەیە. باشە بەڕای جەنابت بەخیلی ڕەزیلی نەخۆشیە؟ نەفسیە نەخۆشی نییە نەفسیە نەخۆشی بیتن عیلاجی دەکرێ دەزانین چۆن عیلاج دەکرێ ئەتۆ سەرۆت و سامانەت هەیە دەتوانی عیلاجی پێ بکەی بەس نەفسیەن وایە. ئەدی ئەو نەفسیە عیلاج نابی چارەسەر ناکرێ؟ نایکرێ کابرا خوی پێوە گرتیە برا خوی پێوە گرتیە چارەسەرەکەی چییە تۆ دێ مەسە داوای یارمەتیەکی لە من دەکەی یا من داوای یارمەتی لۆ دەکەم دەبی یارمەتیت بدەم دەبی یارمەتیت خوا ئەو سەرۆت و سامانەی داتە تو ڕاستە تۆ ئیش دەکەی کەسابەت دەکەی خوا دەلێ لە تو حرەکەت لە من بەرەکەت ئەو نەفسیەتە بە هیچ سانابیتن مەگەر خوا هیدایەتی بدا مەحاڵە زۆر مەگەر خوا نەفسیەن واگرتیتی کەسانی ڕەزیل کەس دەناسی؟ وەڵاهی زۆرە بەس لۆم نیە ناوی بینم. وەکو ناو نا ڕەزیلاتیەکەیان چۆنە ئەگەر باسی ڕەزیلاتیەکەیان. وەڵاهی ڕەزیلاتیەکەیان چیە دەگەڕێ دەگەڕێ دەبینی تاقیب دەکا بلێم لە میسانە با بلێن عەیب نەبی وەکو نەبتە پەرژین برسێتی تاقیبی شخصێک دەکاتن کە بزانی لە مەتعەم دانیشتیە ئەوی بچی لە گەوی دامنیشی نانەکەی بخواتن. یانی پارەشی هەیە بەس چاوی لە دەستی یەکەچکە دەعوەتی بکا. چاوی لە دەستی یەچکەیە. دکە بەس دوعا بکە بلێم ئەو دەستای ڕاست محتاجی دەستی چەپە نەبی چەپەش محتاجی دەستی دەستی ڕاستە نەبیتن. بەڵام ئەوانە موحتاج نینە پارەیان هەیە بەڵام هەروا فێر بووینە. فێر بوونە خویان پێوەگرتیە نەفسیەن وایە ئێستا ئەو بەڕێزە بەعسی مالی نەخۆری لۆ چەکمە سۆری ئەوە کاتی کە تورک کوردستانی داگیر کردە و عێراقی داگیر کردە ئەوە ئەو زەمانە. ئەو مەسەلەیە دەزانی لە بۆم جەڕیەوە؟ مەسەلەکە چیە ئەوان هاتینە هاتینە سەر حازرەچی حازرچی ئەمن ماڵەکم هەیە نەم خواردیە ئەتوو هاتی دەستت بەسەر داگرتیە و ئەوەیە مالی نەخۆری لۆ چەکمە سۆری ئەتوو خواردیتت چکە پێوە ماندی نەبووی باسی لە دوگمە سۆرەکانی کرد قۆپچە سۆرەکان بەڵێ بالفعل ئەوە زمانی کاتی خۆی کە تورک ئەگەر غەڵەت نەبم تاریخەکەم بزەبت لە بیر نمایە بە براخم ئەو کاتی ئەمن داکم دەیگێڕاوە دەیگۆت منداڵیان لە ناو بەشکەی لانکی زگیان هەڵزڕاندیە چەند جۆ و گەنم هەبووە سووتاندیتیان خێیان سووتاندی لەوەی گرانی هەڵبسی لە کوردستان ئەو کاتی پێیان دەگوت عروس عروس لەگە عروس پێیان دەگوت ینی ئەو دەمان ئەوانی کە عێراقیان داگیر کوردستانیان داگیر کردیە بە برای خۆم لێم ئەو کات بووە بەڵام نەخۆشی پارە سەرف نەکردن و ڕەزیلی دەروونیە نەفسیە دەکە ئەمن ئێستا کە سەروەت سامە لو ناخۆم ئێستا ئەم بە کەیف خۆم دەخۆم. بە کەیف خۆت دەخۆی؟ جەنابت ڕەزیلی لە چ دەکەی؟ لە هیچ شتێکی ڕەزیل ناکەم لۆ ڕەزیل بم ئاخر مردنێ مردن برام خوا ئەو شتە دایتە من لۆ ڕەزیلی بکەم بەخوای نە منداڵم بێ جلک و بەرگ دەکەم نە خێزانم نە داکم نە خۆم پیاوەتیشم پێ دەکرێت دۆستیشم پێ دەکرێت وە زۆربەی زۆری برادەران ئێستا لە ئەوروپانە ئێستاش باش باش من جۆشیان لێیە لە سەخیاتی بەناوبانگم ئا لە سەر زۆر باش دەم کاک لوقمانی بەڕێز هەیە وا لە ئەڵمانیا کاک عارفی بەڕێز هەیە وا لە ئەڵمانیا ئەو برادەرانی کە لەگەم تەڵەبوون ئێستا لێ دوکانە یعنی قەناعەتم کە شتێک بەخۆم حەزم لێبی ئەگە بە دینارێک بی بە دووی دەکڕم نەفسیەتی خۆم مرتاح دەکەم نەفسیەتی خۆم مرتاح دەکەم بەچە پارەی لۆ چیە لە داکم سەر دەکەم لە خوشکم دەستی ئەو هەیە نابیتەوە نابتەوە دەزانی چۆن نابتەوە ئەو وا دەکاتن نییە یعنی وای لە بیرکردنەوەی ئەم بیدایەت باس باسی مردنم لۆت کرد ئەو لە کنەوی مردن نییە مردن. لە چ شتەکی ڕەزیلاتی دەکەی ئەتوو؟ وەڵا لە هیچ شتی لە ڕەزیلاتی ناکەم نا لە خوای بەزیاد. ئەو ئیشەی کە دەیکەی پارەکەی خڕ دەکەیەوە؟ ئۆندە پێم کرا خڕی دەکەمەوە و ئۆندە یەعنی ئیشم پێ بی ئیش پێ دەکەم. ئیش پێ دەکەی. بەرێ. کەسی ڕەزیل دەناسی؟ وەڵا زۆر کەسێ ڕەزیل لەو بازاڕەی زۆر کەس ئێستا بەخوای دوو شت کەباب لۆ کڕی بەی بە عەزێکی هەیە. وەزعیشی باشە. لێرە وەزعی زۆر زۆر باشە. ئەجە لۆ لۆی ناکڕی مادام بەو حەزەی هەیە. بەس زۆر زۆر جارێ لە بۆی دەکڕی بەس هەموو جارێ تو خۆ عەفلە نییە هەموو جارێ هەموو ڕۆژی لە بۆی بکڕی وەیان نا. یانی بەخۆی دەرێ دوو شیش کەبابم لە بۆ بکڕی بە حەزەکی هەیە. هەیە ئێستا نەفەر لەو بازاڕەی هەیە زۆری ئەم دەیناسم سعری کەبابی نازانی ئەدی کو. کو سعری کە سعری کەبابی نازانی دری نایە بیخوا. سعری کەبابی نازانی؟ دری نایە بیخوا دری نایە کەبابی بخوا بچکە سعری قیچە گرانە ئەدی کو. قسەیە زۆر جوانە تا ئێستا سعری کەبابی ئەدی باشە سعری چ دەزانی؟ بەس فەلافل؟ فەلافل و چەلاونۆکە و شتانە. مامە جان ئەوە ئەگەر بێ پێش تۆزەک بابەتەکەمان لەسەر گرانی نییە بەس ئەگە بسۆڕێ بێتە نیشتەوەی بەس ئەوە زۆر جوانە کوبەی لە ناو نانی کردێ دەخوا حەزم لێ عافیەتت بی دەست خۆش بی زۆر جوان دوازدە هەموو گەز و هێلکە و ئەو کوبەیە ئەوە خسوسیە یەک دەقە تخوا بە کاک دەشتی تەمەشا کو بەیکە ئەوە ئەوە ماری خۆی دەخوا ها ڕەزیل نییە هێلکە ئەدیگە فەقیرێک نەیبوو ئەتەمەشا دەستی وکە وەری ئەوە دەبی ئەو ئیمکان هەیە ئیشی دەکات خۆ کاتیش باش دەکات فەقیر هەیە لەو زادە گەدیە ئیشی نییە ئەوە کو بێ دەخورێ دەبیست پێ نیە بایی بخوا ئاوە دەکەم ئەو مزگەفتی وا هەیە لە بەرامبەری بە 500 دیناریە. ئەجا مە قسەکەمان لەسەر فەقیریەکە نیە ئەتو لەوێ بە لە جێی خۆت بە ئەگەر ببێ جێی خۆت مامە گیان قسەکەمان لەسەر فەقیری نییە نا قسەکەمان لەسەر ڕەزیلیە ڕەزیلی ئا ئەوە باوکو بێدا ئەو کو بێ ڤی ئای پی دانێمەوە دانێمەوە ئەو خوایە پێی ناخورێ پێی ناخورێ نا پێی ناخورێ ناتانی ناتانی ئەوە خوا خوا دەیبەستەوە لۆ خوا دەیبەستەوە خۆ خوا نارێ ڕەزیل بن کاکە دەزانیت چی باشە ئێستا من سەعبی هەزار دەفتەریمە ئێ دەبێ بخۆم ناتان بخۆم لە بچ زەکاتم لێ نەدایە نەمداتێ فەقیرەکی دری فەقیرێکم ڕازی نەکردە ئەجە چی لێ ئەوە ساڵ بە ساڵە چی نوێ دەبتەوە زەکاتی نادەم ئەجە خوا خوا چم لێ دەگایە تەمەشا هەر خواردنە دەکەم پێم ناخورێ لۆچ زەکات نە لە جیفان هەموو دەباییە هەموو دۆلارە پێم ناخورێ ڕزیلی وها دروست دەبی ئەوە دروست دەبی. دکۆ ئەوە پارەکە بووتە حەرام زەکاتی لێ دەرنەکردیە ئەو گە زەکات یەکێ خوای گەورە بە کەفی دەدا دلی سەخی دەبی دلی فەقیر ڕازی دەکا ئەوە کاکە ئەوە نمایە ئێستا بە چێ دەری کاکە سری باشە دەبڕە بابە بڕۆ ئەوە خۆمان لە بستان دەبرین ئێ بابە لۆ لە بستان دەبرین خوا سەدە لێ هەموو عیمارەت هەیە ئەوە چێ ڕەزیلەکە وە دەرێ ڕەزیلەکە بەس فەقیرەکە چ بەس دەرێ خوا لێت بەس زیاد بی الحمدلله وشکرە من تێر بووم ئەوڕۆ بەس ئەو هەر غەمی دەخوا دەرێ خوای بابە ئەوە چ نانەکی خوا دەوڕۆ ئەو فەقیرە. یانی غەمی لە فەقیرەکەی دەخوا کە نانی باش. ئا نانی ئا نانی باش خواردیە. دری نایە. بەخۆی دری نایە بیخوا تەمشای چای فەقیرەکەی دەکا بزانە چ دەخوا چ ناخوا دەرێ ها ئەوڕۆ ئەو خواردنەی خوارێ وەک دەورەمەندیشە بەخۆی بە هەزار دەفتەری نارێ پارە دری نایە نانەش چاک بخوا دری نایە نانەش چاک بخوا تەمشای دەی فەقیرەکەی دەکا بزان فەقیرەکەی چ دەخوا دەرێ ها ئەوڕۆ ئەو شتە چاکەی خوارد ئەوڕۆ شەوە ڕەزیلەکان ببینن تۆ کوب بە ڤی ئای پیت خواردێ دەبی چ برێن. وەڵا لەوانەیە بمرین لە خەفەتان. کەسانی ڕەزیل دەناسی؟ ئا زۆر دەناسم. یەک شتی ئەو ڕەزیلانەم لە بۆ باس کە. کاکە ئەو ڕەزیلان زای چی باشە دێتە بازاری سبەینانێ دەرێ ئۆ یەوە دەمەغ نەجای بتەشریف لێرە ئەو تەمەشا کە ماڵ ئەو تەشریفەی لێ دا بە گۆشت ئا لە بازار ئەو لێرە لە مزگەفتی ئاتە بەرماغ ئەوێ دا دەڕوایێ دەستە دوکانەکەی چییە وەڵا کورە فلان کەس تەشریفی دەخوا ماڵ خەرە نەبی کورە کاکە لۆ لۆ تو ناخۆی ئێ دە بخۆ ئەو هەموو دوکانەت هەیە لەو بازارە هەموو ئەو هەموو پارەت هەیە دە بیخۆ کاکە بیخۆ تەشریبەکەی چ دەخوا ئەو چ خۆشە دەچی نانەکی لێ دەگە نانەکمان بدێن دە کولیچە بی کاکە ئا کورە وەستاونێ سایتی چایەکم لۆ بینە لەگەری والله ئەوڕۆ مەعیدەم تاو لە کوێ مەعیدە کو تەواو نییە درن نایە بخۆی درن نایە بخۆی پارەکەی نانەکم لۆ بینە چ لەگە لەگە چای دەخۆم خێرت دەگاتێ نانەکی کولیچەم لۆ بینە والله چییە چی ئامر ئێستا نییە ئێستا بۆ سپەرێ ئێستا ئەوە نۆکان بخواردە ئا نۆکە ئێستا تە سعات 11 و 11 نیە دەچم دوو کەبابی ژێت دەم دوایە دەبتە سعات سعری کەبابی دەزانی ئەوە کەبابەیە لەو دوێ بە 2000 دیاری لە ئازیز لەسەر ڕکنی کەباب بە 2500 دیاریە کەبابەکی چاکە ئەوە کەباب خۆرە ئەوە کەبابەیە لێرە بە 2500 دیە کەبابەکی چاکە ناو مزدەخە فرۆشان بە 2000 زەرگ و کەباب باشترین کەبابیان هەیە. ئەم ڕۆژە کەبابی دەخۆی؟ نا ئەم ڕۆژ نابی نابی چکە دوایە نییە تووشی نەخۆشی دەبم دوایە الحمدلله هیچ نەخۆشی نا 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 هیچ نەخۆشیم نییە کورە لەخوا بە زیادی کاکە بخۆ ماری خۆت بخۆ واللە دوایە دەمینێ دەرێ وەڵە فلان کەس ئا سێ ملیاری بەجێشتە پێ ملیار کورە کێ بیشارنەوە بیشارم بێی نەخورا بخۆ با بمری. باشە وچی دەمری ئەو پارەیە بەجی دەمینێ مندارەکان چ لێ دەکەن؟ ئۆ ئەرێ کە سواری سەیارەش دەبی ئاخی مۆدی. سەیارەکە چی پێ دەرێ؟ وەنەوشە ئێ لەو جادە ئی چییە؟ کورە کاکە ڕاوەستەوە لۆ دەکەی؟ کورە بابە من پێوە مادیە بۆ ئی بابمە ئی بابمە وە کەچێ وایە کاک. بابەکەش مرد و قوڕی بەسەر. ئەجا چیە وەچی ئەوە دوور درێژە لۆ بگێرمەوە وەچی قەسابەکەیە کو پێی لێ دەم لە کابرای زەنجیرەکە بە پێلەقە لێ دەن بگێڕۆ لۆم بگێڕۆ. نا ئەوە زۆر دوور درێژە عەیبە ئێ ئەوە ژیانی ئێستا وایە. ئەگەر قسەیەک بە ڕەزیلەکان برێی لە ڕێی ئەو کامیرەوە چیان پێ دەڵێی؟ ئێ دەرێم یاڕەبی نییە هەر تووشی ئەو نەخۆشی بە تا دەمن هیچ نانتان پێ نەخورێ هەر ئەوها بن هەر بە ڕەزی بن ناگەڕێ بە سەر کەبابی بخۆی هەر دەخۆم لەخوا بەزێ وەڵا ئار دەخۆم بە کەیفی خۆم لێت دەم لە تەشریبی کەچێ وایە هەر لە تەشریبەکەی لێ دەم لە کەبابەکەی لێ دەم. پیاوی ڕەزیل لە کن خوای خۆشەویست نیە. یەعنی قەناعەتم کە شتەک بەخۆم حەزم لێبی ئەگەر بە دینارەک بی بەدووی دەکڕم نەفسیەتی خۆم مرتاح دەکەم. فەر لەو بازاڕەی هەیە زۆری ئەم دەیناسم سعری کەبابی نازانی. کابرا زۆر دەزانی جیرانەکەی فەقیرە نایداتێ. بخۆ با بمری. کاکە ئێمە وەکو خەڵک تەبعەکمانێ هەندە کەس مارەکەی خۆی ناخوا بەڵام حەرەسە دیاری حەڵەسە دەبتە حەرەس کە نایخوا دوایی دەمینێتەوە چینە خەڵکێک پێی دەورەمەند دەبی و نمونەی سندوو هەیە لە مەنتقی خۆمان کابرایەک خانیەک کرێچی بوو دراوسێمان بوو زۆر وەزی خراپ بوو منیش چوومە لای کوڕەکی تم قوربانەوە باوکت نماوە لە کرێکەی تۆزە کەم کۆ لە ڕاهی خوای گەورە خێری خێری باوکت وتی بەو خوایە بۆی ناکەم وتم بۆ بۆی ناکەی وتی باوکم بۆ بۆ خۆی نەیدەکرد من بۆی بکەم بە خوای برام بۆی ناکەم بۆ خۆی بیکردایە جا من داوام لەو خەڵکانەیە کە هەیتیان هەیتیان شتەک بکەن پێش ئەوی بمرن دوای بم کە مردی بە خوای بەتەمای کەس نەبی. کە ڕەزیلە ئەو شتانە نازانی؟ قوربان هەستی پێ ناکا هەستی پێ ناکا ئەدی خۆ کابرای خراپە دەکا کە خراپە دەکە پێ بر خراپی پێی مشەوەشە بی هەست بە خراپەکەی ناکە گە پێ هەستی پێ بکە چۆن خراپە دەکە کاکە گیان گیان ئەگە ئەو مارەی خۆی بزانی بەکاری بینی. کاکە مار شەشی چاکە ئەگە بتوانی قیامەتی پێ دەکڕی کاکە دنیا و قیامەتی پێ دەکڕی هەدی هەمووی پێ دەکڕدرێ بەڵام قوربان گیان پیاو وا هەیە مارەکەی هەیە هەم خواش لە خۆی عاجزەکا و هەم خەڵکش عاجزەکا. کەسانی بەخیل دەناسی؟ ناوەڵا. نایان ناسی؟ یانی ئەوانەی کە تویان ناسی هەمووی سەخی تەبیعەتن. وەڵا باشن باشن یانی بەخیلە نەوەک ئەنە ئەس نابێژم بسڵمان بەخیل ناچبت ئەوها بێژم منە ڕاستیە حەتا بەخیل چ نەبێت ئەزمێ بەخیلە. بەخیلی پەیوەندی زۆر جار بە ئاین و بە دینەکەوە نییە خودی شەخسەکە خۆی کەسەکی بەخیل و ڕەزیلە. مەسەلە ئینسانە بسڵمان تو بەخیلی بەڵکە بزەفرەت ئەوێ بەخیل ئیشەڵا بزەفرەت چێ بێت ئەرێ وەڵا. باشە ئەگەر قسەیەک بکەی تایبەت بە ڕەزیلەکان چیان پێ دەڵێی؟ قەت بێ دەوڵەمەند ئەز هیویدارم هاریکاریە فەقیر و ژارە بکەت بەس داخوازمەشان ئەوە عاڵەم فەقیرە هاریکاریە فەقیر و ژارە بکەت هیویا مە ئەوەیە. بخۆشیان بیخۆن. ئەو بخوا نەشین بخۆن بجە بڵێ بدنە فەقیرە. ئەگەر بخۆیان پێیان ناخورێ بدەنە فەقیرە. نەشین نەشین بخۆن ئەبخۆ ماڵێ خۆ بدنە فەقیر و ژارە. دەست خۆش مامە گیان زۆر سپاس دەکەین دەگەڕێمەوە لای جەنابت کەسانی ڕەزیل زۆر دەناسی؟ بەڵێ کەسی ڕەزیل زۆرە. بەخوام قوربان گیان لە شتی ئەو ڕەزیلانەم لەبۆ باس کە ئەوانەی کە تو دەیان ناسی. باسی بکەین کورە قوربان ئیجتماعی ئێمە دەیناسی لەسەرەوەیە ڕاستە لەسەرەوە دەیگرن خەڵکی خوارشان فێر کردی کاکە دەنا پێشتر خەڵک لە دێهاتەکان مەسەلەن کابرایەک تازیەکی دەبوو خەڵک لە ماری خۆش شیوی دەکرد بۆ ماڵانی دەبرد بەڵام وایان لە خەڵکش کردی ئێستا کابرا زۆر دەزان جیرانەکەی فەقیرە نایداتێ نایدێ خەڵکیان فێر کردی کاکە سەرەوە خەڵکی فێر کردی. کفن بڕچی هەیە؟ بەڵێ. کفن بڕچی هەیە؟ قوربان گیان ئێمە ئەگەر خۆمان لە چۆن دەرێ لە جێری نەدەین هەر ڕۆژانە مەسەلەن بڕۆ سەر قەبرەک تەمەشایەک بکە کابرایەک وا دەیخەونە بن ئەو گرە خۆر قوڕی بەسەری چی بە چ لەگە خۆی دەبا باشە بۆ ئەو ماڵی هەتە نایبەخشی خەڵکەک دوو کەس برێ کە مرد برێ ئاه ڕەحمەتی خوای لێ بێ وەڵاهی پیاوەکی باش بوو لۆ پێت برێتن کورە کورە دە لێگەڕ وەڵاهی ئەوەندە هەیە بوو پێشی نەخورا. چ قسەکت هەیە لەسەر ڕەزیلەکان؟ قسەی من لەسەر ڕەزیلی ئەوەیە ڕەزیلی باش نییە بەشەریش نابی یعنی زۆر ڕەزیل بی یان زۆر سەقیش بی مێلان بی باشە چکە لە بۆ تو ئێستا هەندێک شتێ مەسەلەن دەچێ مەدعەمەک جێیەکی 50 شێست هەزارە دەچی دادەنیشەوە گوناحە ئەو 50 شێست هەزارێ بە خواردنەش چاک دە لەگە مارێ بخۆی باشترە بەس ڕەزیلی بەشەر ڕەزیل باش نییە یعنی نابی زۆر سەخیش بی ئەو 50 شێست هەزاری کە بە تەنێ کەس دەیخوا پێی دەگوترێ زیادە ئیسراف ئەوە خواش لەگەرەوەی نییە خواش پێی ناخۆشە بەس ڕەزیلیش چنی هەیە ئەمە زەلامە دەیناسینە لێرە یعنی بابی تلیار نێرە مندارەکەی مندارەکەی ئاشە گەنجەچیەوەیە و بە جادەی دێ و دەڕوا و یعنی مەرعەبایەکەی بە تۆبزیە لۆ بخۆی پێوە مادینە بۆ سە سافیە بابی نەی خواردێ لۆی بەجێهێشت و ئەو لۆ خۆی سافی چوتە دوێ و باشە باشە ئامۆزا ئەو بابە نازانی ڕۆژەک دادێ پارەکەی خۆی کە مایە نایخوات و کەسی دیکە دەیخوا؟ نا نازانی ئەگەر بیزانی بایە ئەوهایە ئەو بە حیسابی خۆی 300 سار دەژی ئا بە حیسابی خۆی ئەوهایە یعنی دەرێ هەر بابێ هەر بابێ سەرف نییە بڕۆکنی پێچی برێ دوو هەزارم دێ پێچی بگیرێ برێ واللە هەر نانم نەخواردێ شتەکم دێ ئی دەورەمەندی عادەتی ئەوهایە ئەوهایە. دەورەمەندی باشیش هەیە خێریش دەکا. ئا هەیە بەس خراپەکەی زۆرترە ڕەزیل هەر وەک خۆرەیە ئەوەی یعنی چەند دەورەمەند بی کو برێ ڕەزیلتر دەبی بەشەر ئارێ واللە. لە چ شتەکی ڕەزیلاتی دەکەی؟ وەڵا من لە هیچ ناکەم لە خوای بە زیاد بی یعنی بەس زیادە مەسروفیش لە هیچ ناکەم یعنی بای خۆم. یانی وەسەتی. ئا لە خوای بە زیاد بی ئا. بە ڕاشکاوی کەس پێی گۆتی ڕەزیل؟ نا چونکە ئەمە سەرف دەکەین ئەمە ئیشمان لە جادەیە ئا ڕۆژێ بیستی سی ئیش دەکەین بیستی ئیش دەکەین دەیەکی دەخۆین و ئەوی دیش دەکەین لۆ مارێ. خێزانداری؟ نا نا. ئیشاڵا دەبیتە قسمەتت. کفن بەڕچی هەیە؟ ناوەڵا نیتی بەس دیارە دیارە لە کنەوان هەیە دیارە لە کنەوان هەیە ئا. یانی خۆی دانایە 300 ساڵ بژیتن و ئەو پارەیەش هەر زۆر زیاد کات؟ هەر با هەبی هەبی با هەبی و تۆ ئا خەڵاس. باشە ڕەزیلی نەخۆشیە یاخود مەسەلەن دەرونیە شتێکی دەرونیە؟ نا فێربوونە ئا فێربوونەوە یانی کو لۆیان مایتەوە ها سەبر سەبر ئا لۆیان مایتەوە یەک بە یەک. بەخۆی ڕەزیلی سیفاتەکە ئەگەر بەشەر بگری پێ ناشرین دەبی پێ کەم دەبی بەخۆی بەشەر نابی نە زۆر ڕەزیل بی نە زۆر دەستیش براو بی دەتی بی وەسەت بی وەسەت دەبی کە ئەو پارەی پەیدا دەکاتن دەبیتن بە وەسەتی ئەوەی بکاتن نابی زۆر زێدە مەسروفی بکاتن هەشە هەشە پارەکەی دەگری ناخوا وە دەزانین لەگە خۆی دەباتە قەبری بەس بەخۆی دەبی ئەو پارەی هەیتت ئەو مارەی هەیتت پێشە خۆت بنێری بنێری لۆ قەبری بنێری ئەگەنا بەجی بنێ مندارەکان لۆت ناکاتە خێر. چ قسەیەکت هەیە تایبەت بۆ ڕەزیلەکان چیان پێ بڵێ؟ بەخوای لێرەوە پێیان دەرێم واز لە ڕەزیلی بینن چونکە ڕەزیلیش بەخۆی ئەگە سەخی جارێک زەرەرکە لە هەموو شتەکی ڕەزیل دوو جار زەرەر دەکا. لۆیێ ئەو پارە هەیتت ئەو مارە هەیتت لۆ مار و مندارت سەرف بکەی خێر و سەدەقەیە بدێ فەقیران خێر و سەدەقەیە. بە خۆت بیخۆ بە خۆت. خۆت بیخۆی ئەرێ خێر و سەدەقەیە بەڵام ئەتوو بیگری هەریگری هەریگری دەبتە میرات ئارێ وەڵا دەبتە میرات و مندارەکانش خێرت لۆ ناکەن منداری ئەو سەردەمە خێر لۆ بابی ناکا. چ قسەیەکت هەیە لەسەر ڕەزیلی؟ پێشەکی بەخێر بێن سڵاوی خواو لێبی ئەوانەی ڕزیلن بەخۆی ئەوە لە جێی خۆی خوای گەورە ماری پێداینە ستەمکاری کردینە لەبەرەوەی کە ستەمکاری کردینە ئەوانە باشتیان نابی ئەوانە جەهەندەمینە لۆی ڕزیل دەبن یعنی پەردەک بەسەر چاویاندا دێ بەسەر دەویاندا دێ بەسەر چاویاندا دێ یعنی بەس مارەکە دەبین فەقیر نابینن هەژار نابینن و ڕەزیلی دەبینن یانی دی عەتا دیریان نایە ماڵەکەی خۆیان بخۆن بەخۆی خوای گەورە بە گەورە و جەلالەتی خۆی ئەگەر ماری دا مرۆڤەک دەورەمەندی کرد ئەو دەورەمەندە هی ئەو نییە بە تەنیا ئەوە بەشی نەخۆشی تێدایە بەشی هەژاری تێدایە زەکاتی تێدایە سەرفری تێدایە مالی عەجی تێدایە عەمڕەی تێدایە بەسی بەشی فەقیر و فەقاراتی تێدایە ئەوانەی کە نەبوونن یانی بەشی ئەوانەی تێدایە بەڵام دەبینی ئەو مارە دەکەوتە دەستی هەندێک کەسی قۆرغی دەکا مەسەلەن جێبەجێی ناکە مەسەلەن ئەوانەی کە خوای گەورە لەسەری واجب کردیا جێبەجێ ناکا و پەردە بەسەر چاوی دادرایە و ڕەزیلی دەکا و هەتا دیری نایە لۆ خۆی نانی پێ بخوا. باشە بەڕای جەنابت ڕەزیلی نەخۆشیە یاخود دەروونیە یاخود بۆ نمونەوەی کە تو باست کرد؟ و بەخۆی دوو لایەنی هەیە یەکەمیان ئەوە ڕەزی کردی مەسەلەن ئەوانەی کە خوای گەورە پێ خۆشە جێبەجێ نەکردە وەک کە خوای گەورە دەیەوێت جێبەجێ نەکردە وەکو لە ئایەت و حەدیث فەرموودەکان هاتیە و باسی ڕەزیلی و مار و دەوڵەمەندی و فەقیری و زەکات و سەرفترە ئەوانە هەموو تێدا کرایە بەڵام ئەو کە خوای گەورە ماری دەداتێ بەتەنیا نەیدایە لۆ ئەوی ڕزقی هەژارانی تێدایە نایدا کە نایدا چاوی نابینی کە چاوی نەیدیت خۆی لەبیر دەکا کە خۆی لەبیر کرد ئەوجا ئەوە دەستە ناو هەنگاوی خراپ نوێژ ناکا سەرفترەی نادا عەز ناکا سەردانی ماڵی خوای گەورە ناکا حەقی هەژارانی لێ نادا یعنی ئەو مارە لە کنی قورخ دەبی یعنی خۆی لەبیر دەکا هەتا ڕۆژگارێک دادێ کە وای لێ دێ بەخۆی بەخۆی شەخسی خۆی ناتوانانی شیشکە بابەکی پێ بخوا ناتوانی نانەکی باش بخوا ممکنە نانەکی باش بخوا شەو ڕۆژەکی بە ژانی پێ بگری ها. ڕەزیلترین کەس کێیە لە لای خوا؟ و دەوڵەمەندە ڕەزیلترین کەس لای خوا دەورەمەندە. ئەو دەوڵەمەندانەی کە خێر ناکەن. ئەوەی کە خێر ناکەن و چاویان لە هەژاران نیە، سەردانی ماڵی خوای ناکەن، زەکات نادەن، سەرفرە نادەن، مەسەلەن ئەوەی کە لە فەرموودەکان باس کرایە ئەوانە جێبەجێی ناکەن، ئەوانە ڕەزیلن. دەوڵەمەندترینیش کەسیش ئەو کەسەیە کە فەقیرە، هەژارە، نەدارە. یانی خوای گەورە پێی دایە، حەزدەکەی دەتوانی ها یەک تەشتی سەروپێستی بخوا، بەس ئەوەندەی برێ بسم اللە و توکلت علی اللە کە دەستی پێکرد تەواو هیچ مشکلێ لۆ دروست نابی بەڵام دەورەمەندەکە لۆ هێمرا کەچی بۆ خۆ سەیری پێ دەسۆڕێ ئەنگۆ زۆر بەڕێزن سەرکەوتون انشاءاللە تەمەن درێژ دەبن انشاءاللە هیوادارم کەنالەکەشتان بەردەوام بی لەناو خەڵکی گفتوگۆ لەگەر هەموو خەڵکێک بکەن مەسەلەن هەموو شتێک وەرگرن سەرکەوتن انشاءاللە زۆر بەڕێزن و ئەوانەی ئا ئەوانەی کە ماڵیشیان هەیە هیوادارم لەو خەوە خۆشە بەخەبەر بێن ئەها ئەوانەی کە ماڵیان هەیە هیوادارم دەورەمەندەکان بەتایبەتی ئەو پەیامەم لۆ دەورەمەندەکانە ئەوانەی کە دەستیان پێوە گرتیە پەیامم لۆوانە دەورەمەندن خوا پێی دانە ها زەکات بدەن سەردانی ماڵی خوای گەورە بکەن دەستی هەژاران بگرن سەردانی نەخۆش بکەن حەقی نەخۆش لێ بدەن بەڵکو خوای گەورە ئاوڕەکیان لێ بداتەوە بتوانن بەهشتی پان و بەرین هەتا نەمردینە خۆر نەهاتە سەر چاویان بەهەشتی پان و بەرین بە ماڵەکەی خۆیان بکڕن بە خۆیان بکڕن لەبەرئەوەی کە ئەوان مردن ئەو ماڵە بەڕاستی ئەوان ئیستیفادەی لێ ناکەن بەس تەمیان لۆ دەمینێتەوە سڵاوم هەیە لۆتان بەڕێزن ئەنگۆ پەیام هەیە لەوانش ئەوانش ئیشاڵڵە خوای گەورە هیدایەتیان بدات. کەسانی ڕەزیل زۆرن لە ژیان و بە پێچەوانەشەوە ئەو کەسانەی کە پێیان دەڵێن سەخی تەبیعات ئەوانیش زۆرن، بەڵام کەسانێک هەن ڕەزیلیەکەیان بێ دەرەجەیە، خەڵک گلەییان لێ دەکات و تەنانەت ماڵ و منداڵەکەشیان گلەیی ئەوەیان هەیە کە پیاوەکانیان ڕەزیلن و یاخود بە پێچەوانەشەوە ئافرەتیش هەیە ڕەزیلە، کەسی وا هەیە لە چلەی هاویندا منداڵەکەی داوای دۆندرمەی کردووە پێی وتووە سەرمایە و قوڕگت ئەستوور دەبی لەبەرئەوەی کە لە بۆی نەکڕێت. بەڵام با یەک شتی باس بکەین ئێمە. هەموومان دەمرین. ئەوە ناکاتە ئەوەی کە ئەو پارەیەی کە خوا پێی بەخشیوین بە کەیفی خۆمان سەرفی کەین و دەستی پێوە نەگرین. نا، با قەدری پارەکانمان بزانین، بەڵام دەستیشمان لە گیرفانەکانمان گیر نەبێت و ئەو پارەیەی کە هەمانە خوای لە خۆمان عادز نەکەین و ئەوەی کە لە دەوروبەریشمانە با خێرمان لێ ببینێت. کەواتە ڕەزیلی زۆر جار دەبێتە نەخۆشی و نەخۆشیەکەش وا دەکات تەنانەت نەتوانی بە پارەی خۆت شیشێک کەبابیش بخۆی. بەهەرحاڵ هیوادارین ئەو کەسانەی کە ڕەزیلن بیر لەوە بکەنەوە کە کفن گیرفانی نییە و ئەو پارەیەی کە هەمانە بەجی دەمینێ لە دوای ئێمەش پارەکەمان تەخشان و پەخشان دەکرێت و ڕەنگە منداڵەکانیشمان خێرێکیشمان بۆ نەکەن. واز لە ڕەزیلی بینن. ئەمن ئەزوەر ئیبراهیمم پڕۆگرامی ماکی دیمەنی ئەمجارەشم پێشکەش کردن تا پڕۆگرامێکی تر ماڵتان ئاوا و خوا لە ڕەزیلی بە دوورمان بێخی. خوداحافیز.